سڵاوتان لێبێ بەڕێزان ئێرە ناوچەی پیشەسازیە لە شاری سلێمانی دوکاندار و پیشەوەرەکانی ئێرە ئەناڵێنن بەدەست ژمارەیەکی زۆر لە باج و زەریبەوە کە ساڵانە لیانەسەن من دەمەوێت بەرنامەی ئەم جارە لەگەڵ ئەو پیشەوەرانە قسە بکەم بزانم جگە لەوەی کەم زەریبانیان لێسێن ئایا زەریبەکان دەخرێتەوە خزمەتی شوێنەکەیان گرفتی کارەبا و نرخی کارەبا تا چەند گرفتی بۆ دروست کردوون لەگەڵ مابن من ئەوانە دوێن مێوش بینەری قسەکانیان بن فەرموو. داوای ئەو بارانە کاک ئەڵێ چێتۆ سەر جادەکە داوای پارەی ئەوەشەکە. ئێ پارەی کارەبا لێرە سێ بەرامبەری ماڵانە. وەحدەی کارەباکەی مەنتیقەی سەناعی و کۆمپانیایەکی زەبەلاح کە ڕۆژی دە دەفتەری دەسەکەی وەک یەک حیسابی بۆ کرد. هەموو کۆمپانیایە هەمووی مافیا مافیا مافیاگەریە دەدی کابرا ئەڵێ بە هەموو شێوازێک خەڵک ئیزعاج ئەکەن. هەر شتێک بکەن هەقی خۆیانە ئێمەش حەقی خۆمانە کە وامان لێ بکەن لە حەقی نەفامی خۆمان. لێرە کێشەی کارەباتان تا چەند لەگەڵ ئەم وەرزانە کێشەتان بوو؟ وەڵی کێشەمان زۆرە بە تایبەتی زستانان. لە چیە کێشە دروست دەبێت؟ وتر کارەبا نایەتەوە درەنگ زۆر زۆر درەنگ کارەبایەتەوە بەر ڕۆژە ڕۆژی وایە نۆ دە جاری وایە دوو سەعات سێ سەعات ئەوەنە. کەم کەمە کا دەویش زۆر هاوینان باشترە بە زستانان زۆر زۆر. ئەی وەکو نرخەکەی نرخەکەی ئەڵێن لەبەرەوەی لێرە بازرگانی حسێبیەکەن زۆر زۆر زۆرە نرخەکەی زۆرە بەڵێ. باش ئەی وەکو زەریبە دەڵێن زەریبەیەکی زۆر لەم دوکاندارانە سێن لەبەرەوەی پیشەوەرن چەند جۆر زەریبە سێن؟ زەڕیبەی جا چی ناسن زەڕیبەی ئەو چاڵە زەڕیبەی ئێرە زەڕیبەی ئەو بارانە کە یەتە خوارەوە هەمووی ئەو زەڕیبێ ئەو چاڵانەش کە کراوە ئەویش زەڕیبەی ئەم شوێنێک کە ئیشیشی تیاکەن ئەم لەوحانەش کە دانراکانیش هەمووی بەڵێ باشە ئەمانە تا چەند بارگرانی لەسەر دوکاندارەکان دروستەکان زۆر زۆر ئەو کە زەڕی باگاتە سەر ئێمە مەجبورین ئێمە شاک دەست و شت گرانکەین ئەکەوێتەوە سەر هاوڵاتیان بەڵێ. زەریبە وای نەکردووە هەلی کار کەم کات و دوکاندارەکان ئیزنی شاگردەکان شاگردمان ئیزن ناوە ئێمە زۆر پارەی ئێمە کەمەگات بە بۆنەی هەمووی زەریبەوە بەڵێ نمونەت بینیوە یعنی ئاوا شاگردیان ئیزن دابێ لێرە زۆر زۆر ئەی کە دەری نێنێ مەجبورە بڵێ واز بێنە لە وڵاتانی دیکەی زەڕیبە هەیە بەڵام ئەم زەڕیبەیە چێتەوە خزمەتی ئەو شوێنە لێرە ئەو زەڕیبەی لە لە پیشەوەرەکانە سەنێت تا چەند خزمەتی شوێنەکەی پێ والله هیچ خزمەتێکی پێ ناکرێت هیچ شتێکی پێ ناکرێت چی پێکرێت سەی جادەکە گەزانە چەنە چاڵی تێ ئێمە زەڕیبە بێت ئەبێ ئەوانەمان بۆ چاکات ئێستا بۆ منە لەوحەکە کە زەڕیبەت ئەدەن قوتعەکە بە هەمان شێوە ئەو چاڵە لە بەرامبەرا هیچ خزمەتگوزاریەک نییە بۆ ناوەڵە هیچ نییە هیچ شتێک نییە هیچ شتێک نەکراوە نازان پارە پارەکە چێتەوە کۆمپانیاکات ئەگینا هیچی بۆ ئێمە سەرف نەکراوە ئەوە جادەکەی سێری کاتوانین سێری تەنانەت نەیانتوانێت و جادەکەی هیچ هەر زۆر وێران خۆمان جادەکەمان چاکرد ئەم ماوەی پێشوو دوکاندارەکان خۆیان دوکان خۆمان چاکمەوە تا چیمەنتۆکە خۆ دیارە سەیری کە یعنی پارەکەیشتان داوە بە حکوومەت بەڵام لەگەڵەوە شار خۆتان هاتوون خۆمان خۆمان چاشێکن کێشەیان بۆ دروست نەکردن بڵێن ئەبێ پارەی وش بن بارەوەڵا ئەی چۆن داوای من ئەڵم داوای ئەو بارانە کاک ئەڵێ چێتۆ سەر جادەکە داوای پارەی ئەوەشەکە بەڕاستی هاتوون بۆ ئەی چۆن تەبلیغیان کردوون. 972 هەزارم ما. 972 بەڵێ 972 هەزارم ما دوایی تەلەفۆنیان بۆ کردم وتیان زەریبە و لایە. دوای 972 بەڵێ دیسان چوومەوە ناوەکە نەکوژابووەوە ئێستا هەر چاوەڕێ ئەوەم جوابم لێ بگێڕەوە. زەریبەکە دابوو ناوەکەشیان نەکوژاندەوە. نەکوژاوەتەوە وەسڵەکەم لایە. باشە ئەم زەریبانەی چی و چین ئەم 972 هەزارەی چی و چی بوویان؟ ئەمە بە حساب ئەڵێ زەریبەی هینی کاسپانیە بەڵێ هی پیشەوەری کاسپانیە باشە ئەی ئەڵێن زەریبەی قوتعی جەسێن ئێستا هی ئەو چاڵەژی ئەو ئەو جەمەلۆنەکان تا ئێستا نەمانەوە نازانم چەندێکە لێرە ئیشەکەی من دەمێک لە شتاحات و لێرە ئەم 972 تینی پیشەوەریە لێتە ئەمە بەڵێ کاسپانێ لە هەموو وڵاتە پێشکەوتوەکانی زەڕیبە هەیە بەڵام لەوێ کاتێک زەریبە لە کەسێک وەرەگیرێ خزمەتی شوێنەکەی پێکرێ ئەم 972 لە تۆ وەرگیراوە تا چەند خزمەتی شوێنەکە ئێوەی پێ هیچ نەکراوە هیچ هەتا گوزە هیچی بۆ ئێمە سەرف نەکراوەتەوە بۆ خزمەتی شوێنەکە نەکراوەتەوە ئیتر بۆ لێتان وەرەگرن ئیتر لێ دەسەنێ ئەو حکومەتە و لێ دەسەنێ سەیری جادەکەی بەردەمتانم کرد ئەویش جادەکە زۆر ڕۆزی باش نییە ئەی ناتوان ئەو تۆزە جادەشی پێچ ناوەڵا ناوەڵا. داوای حەرچێکمان کردو بۆیان نەکردون. هیچ دێتە سەر پارەکە بێ بێتە سەر پارەکە ئاگادار تاکاتا تەبلیغی بۆ نێرێ نەچی بەدەمیەوە پێو داخە شوێنەکەت پێدا وەڵا پێو داخە. ئەم زەڕیبانە وای نەکردووە هەلی کار کەم بێتەوە بۆ نمونە وەستاکان ئیزنی شاگردەکان بن با چۆن ئێستا خۆی هەر ئیش نییە خۆی ئیش نییە خەڵک ئەوەتانی زۆربەی دانیشتووە تێگەی ئەو ئەو پارەی و لێ ئەسەنێ یعنی نازانم ئەمە هیچ ڕەوایە قوبڵی ناکە یەکێ لە وەستاکان باسەوی بۆ کردم وتی ئەم هەموو سیارەیە کە لە ناو دوکانەکان وەستاوە نەزانی هیەوەیە وەستا ئیش بکە هەمووی خۆی هەمووی خۆمان ئەو سیارەی ئەو برایەمە ئەوەی نی کاکاکۆ خۆیەتی ئەو کاک محەممەد خۆیەتی هەموو سیاری خۆیانە یعنی ئێستا لە سەرەوە تا خوارەوە لەوانەیە بڵێم دە سیارەی تیانی بۆ چاکردن هەمووی سیارەی خۆیەتی. لابردنی گەراج بەغدا لە ناو ناوچەی پیشەسازی تا چەند کاریگەری هەبووە لەسەر ئەوەی لەسەر ئێمە نەبوو چونکە ئەوە تەکسیەکان بۆ تەکسیەکان کاریگەری لەسەر ئێمە نەبوو نەخێر ناوەڵە. داواکاریتان چییە ئێوە ئەم زەریبە زەریبانە بەم شێوازە هەتا بێ دوکاندارەکان مان ئەوەیە ئەم باجە لەسەر خەڵک لابن بەڕاستی ئێستا یعنی بەڵێ هینی ئەم قەتعە ئەوە ئەڵێ هینی خۆڵە هینی کارەبامان زۆرە ئێمە کارەبامان توجاری حسابەکرێ چوار بەرامبەری ماڵ بەڵێ بەڵێ ئێمە کارەبامان توجاری حسابەکرێ ئیتر یعنی داوامانەوەیە ئەمانەمان لەسەر لابریا کەم کرێتەوە. تۆ وەکو وەکو شەخسی ئێستا لێرە دوکانەکە و 972 داوە بۆ ئەمساڵ لە ماڵیشەوە دیسان هەندێکی دیکەت لێسن ئاوی کارەبای هەموو شتێ هەموو شتێ بەڵێ بەڵێ دووجار هەرەوەڵا ئێستا من ناڵمەوە چاوەڕێم تەبلیغم بۆ هاتووە چوم پارەکە ماوە تەسلیمم کردو دیسان تەلەفۆنیان بۆ کردومەتەوە توانە زەریبە و نەیاوە وا ڕەحم کا نەیکەنە دووجار. وەڵا ئیتر نازانم وا چاوەڕێم وتیان جوابی لێ گێڕنەوە تا ئێستا جوابم لێ نەگێڕاوەتەوە بە شەرتێ وەسڵەکەم لایە کە من پارەکەم ماوە وەسڵەکەم لایە پارەکەم ماوە و کەچی لەوێ نەکوژاوەتەوە. زۆر کەس تووشی ئەو گرفتە بووە ئەوە دووجار بزەری بە چەند دراوسێکمان لێ تووشی ئەو گرفتانە بووە هەر عینەن شت داوە دیسان لێیان سەنوونەتەوە. دیسان تەبلیغ هاتوو دیسانەوەی لێشیان سەنوونەتەوە. حسێب ناکەم بڵێ پاری دا گۆڕانکاری لە ناوەکەشا بۆ جارێ هەفتەیە هەر بۆ ئەوە منیان هێناوە بردووە بە ناوی باوکمەوە بووە وارسەکەی دایکمە خراوەتە سەر ناوێکی کە هەتا ئەوەشمان چاپ. پارەی قوتعەکە مانگانە بێ پارە بدرێت زائیدەن پارەی کارەبا لێرە سێ بەرامبەری ماڵانە سێ بەرامبەر بەڵێ وحدەیەک بۆ ماڵان و پێم وابێ 30 دینارە یا چی دینارە ئێرە 120 دینارە بڵێن تقریبا چوار بەرامبەر بەڵێ ئەمە بارگرانی نییە بۆ سەرم دوکانانەوە ناکاتیش کەم ئیش و کار نییە کار و کەسابەت فەرقی هەیە لەگەڵ جارانە ئێستا بەعام هەموو خەڵک لە وەزعی مادیا خراپە بەڵام لەسەر ڕای ئەوەش باج و زەریبەیەکی زۆر لە خەڵک ئەسێندرێت. ئەمە وای نەکردووە بۆ نمونە هەلی کار بۆ با بڵێن گەنجانی کە وەکو شاگردی شەکەن لێرە دوکانەکان بارگرانی لەسەر دروست بێ هەلی کاری ئەم گەنجانش کەم ناکاتەوە یان بۆ نمونە خاوەن دوکان ناچار ناکا شاگردەکانی طبعا ڕاستە ئەگەر تۆ ئیش و کار زۆر بێت و ئەو نەزەری بە نەبێت کابرا لە جیاتی شاگردێ بگرێت دوانەگرێت سیانەگرێت فەرقی هەیە تۆ نمونەت بینیوە کابرای دوکاندار شاگردەکانی زۆرە بەڵێ بەڵێ وەکە و کارەبا ئێستا لە ئێستا گرفتی کارەبای حکومی هەیە لە ماڵان ئەم گرفتانە لێرە لە کاتی دروستبوونی بۆ نمونە سەرما و سۆڵە یان لە کاتی هاوینە گرفت لێرە دروست نابێ لێرە گرفتی کارەبا باشترە لەبەرەوەی بەیانیان عادەتەن سەعات هەشت و نیو کارەبایەتەوە هەتا چوار ڕئیسیە مەگەر خەلەلێک هەبێت کارەبای ڕئیسی ببڕێ ئینا کارەبای ڕئیسی لێرە نابڕێت نرخەکەی زۆر زۆرە. حکومەت چ کارئاسانیەکی بۆ پیشەوەرانی ئێرە کردووە یانی لە بەرامبەر ئەم زەریبانای وەریەگرێ چی بۆ کردووە؟ هیچی نەکردووە. زەریبەکان لە پێناو چیە؟ وەڵا بەس باج و سەرانەی لە خەڵکی سەندووە. یانی هیچ خزمەتگوزاریەک نییە لە بەرامبەر ئەم شتانە؟ ئەوە تۆ سەیری دەتوانین دوای ئەوە تەسویرێکی ئەو جادەوبانەکەی بزانی ناو مەتیخی سناعی وەزعی چۆنە هیچ کۆڵانێک هیچ جادەیەکی دیان نییە بە کەڵک بێت بە کەڵکی ئەوە نایە کە سەیارە پێ بڕوات. یانی ئەوەی کە ئەوترێ ئەم پارەیە چێتەوە خزمەتی ئەو شوێنە لێرە نیە نەوەڵا زۆر دوورە لە ڕاستیەوە دوورە لە ڕاستیەوە نەوەڵا تۆ وەکو چۆن ئەڵێی کابرا کە زەریبەکەدا دڵی خۆش نییە بۆی کە ئەم پارە چێتەوە بۆ خزمەتی شوێنەکە نەخێر شتی وا نییە نەوەڵا خۆمان هەمومان نەیبینین ڕۆژانە داهاتی مرور چەند زۆرە چی ئەکرێ بۆ جادەوانی سلێمانی چی کراوە؟ دروستی کردووە بە دڵنیاییەوە. چەندێکە نرخی کارەبا؟ وەڵا وەکو نرخ دیاریم نەکرد بڵێم ئەوەنە لە بڕونە لە مانگە ئەوەنەیە هەچ مانگە و بەپێی ئەو سەرفکردنەیەتەوە بەس وەکو گرانی حکومەت نەکرد کارەبا هەموو شتێکی گران کردوە لەسەر خەڵک. وەکو زەریبە باج و ئەم باجانەی کە لە چەند جۆر باج لە پیشەوەرەکانی ئێرە سەنن؟ وەڵایی ئێستا وەکو باج باجی قوتعەمان لێسەنن کە قوتعەمان داناوە باجی جەمەلۆنەکەمان لێسەنن باجی زەریبەی دوکانەکەمان لێسەنن کاسبانەمان لێسەن ئیتر هیچ جەمەلۆن کامەیە ئەو جەمەلۆنە ئەڵێ بێ ساڵی 500 هزار بێت ئەمەی کە کردوتە لێرە ئەڵێ بێ لای بی یا ئەوە یعنی ئەمە کە دروستە کردووە ئەمە ئەبێ پارە بدەی بۆ بەڵێ لە مدەی پێشوشا تقریبی چوار پێنج مانگە بە مزاهرەیەکمان کرد لەسەر ئەوە چیان چی جوابێکیان؟ هەموو کۆمپانیا هەمووی مافیا مافیا مافیاگەریە دەبی کابراڵێ بە هەموو شێوازێ خەڵک ئیزعاجەکەن. باشە ئەمە کاریگەری نەبوو لەسەر ئەوەی کە دوکاندارەکان شاگردەکانیان ئیزن بدەن و هەلی کار کەم کاتەوە لەم ناوچەیە؟ چۆن بە دڵنیایەوە تۆ کە کەسێک خۆی لە خۆیان ئیشەکە نییە بەنزینی هەر هێناتی بەنزینی گران کردو هێنایەتی کارەبای گران کردو عین تۆ ئێمە جاران سپێمان سێرومان و چۆن لە ئەوروپا پارەی تەلەفیزیۆن ئەدرێ بەڵام تۆ سەیری کە ئێستا ساڵانە هەموو ساڵە پارەی تەلەفیزیۆنی پارەی ئاوی پارەی کارەبای ڕیسی مۆلیدای عنی ئەنواع پارە زەخت بۆ زەخت بۆ لەسەر لە وڵاتانی دیکە کاتێک کە ئەم باج و سەرانەی ئەم باجە لە لە ئەو دوکانداری پیشەوەریان خەڵک وەرەگیرێ پارەکە خرێتەوە خزمەتی ئەو شوێنە تا چەند ئەم باجانەی کە لێ وەرگیراوە خزمەتی ئەم شوێنەی هیچ کردووە بەس بۆ گیرفانی مەسئولەکان شەوانە بۆ خۆیان سەرفیەکەن و ئەگینا هیچ خزمەتگوزارێکم نەدیوە کە بکرێت بۆی خەڵکی شیە بەم معاشەکەی ناداتێ لەسەر ئەوە شۆ باگرێن لەسەر دروست کردیت ینی ئەو کابرایی کە ئەچێت باجەکەدا هیچ دڵی بەوە خۆش نییە پارەکە بێتەوە بۆ خزمەتی بە دڵنیا بە کەس دڵی پێی خۆش نییە دڵنیا بە لەو کەس دڵی پێی خۆش نییە چکە دڵخۆشی بە چی ئێستا من کاتێک ئیشم هەبێ حکومەت معاش بە مەزبوط بێت یعنی ڕۆژانە ئیش هەبێت گوێ لێ نییە. باشە نمونە دیوە بۆن من دوکاندار ئیزنی شاگردەکەی بدا بەهۆی ئەوەی ئەم ئەم شتانە بەڵێ بەڵێ ئەو پیاوەسە شاگردەکەی ئیزن ناوە لەسەر بێ ئیشی بێکاری. باشە با بچم بۆ لای ئەو دەست خۆش بێ وەستا سلام علیکم ماندوو نەبی. خێر بێ قوربان سەر چاو. وتت کاتی خۆی لەسەر کەمیشی ئیزنیان داوی لە ئیش. بەڵێ ئەوە کاتێ بوو ئەم مۆینە تازە نەبوو زوو بوو لەبەرەوەی هەوێنی قابیان پێکردن بە شاگردەکان ئێستاش خەریکە ئەمانش فێرە بن لە بەحسەوە فێرە بن ئەوسا ئانی حکوومەتی بەعس ئەگەر منش وەستا بوومە و شاگردێکمە بۆیە خوانە خواستە سەری بشکایە قاچی بشکایە لە ئیشەکە یارمەتی مە بەس ئەو شتێک غەسپە لەسرم بەخێوم کردە حتا چاگە بوومەوە چاگە بۆ ئێستا ئەمان فێری ئەو ئیشە بوو نەواکە لە خەڵک یان باجی شاگر وەرەگرن و ئەمان زۆر کەسێ نازانێت بەس لەوێ یەن چەند شاگردەیە ئەوە ئیشی زۆرە بۆیە سێ چوار شاگردێ بابە ئیش کوا هەیە کار و کاسی وەتا من بێ ئیشم فیتەرم من لە دوکانەکەم بەجێ هێشتواتم بۆ لای ئەم پیاوە سارەی خۆم بۆ چاکە ئێکە ئەگەر ئیشم هەبوایە ئەمە بەجێ مێشت و هاتم بۆ ناهاتم بۆێرە سارەکەی خۆم لەوێ خۆم ساری کەم چاک کرد ئەمە مایە بە دەست ئەم کابرایە باشە تۆ لە دوکانەکەی خۆت چەند جۆر باجت لێ وەرەگرت؟ وەڵا چی بگا کرێ دوکان باجی ئەو قوتعەیە دوو قوتعێکم هەر شاردۆتەوە لە ترسا لە ترسا قوتعە ئارۆڵا بۆ ئەی کابی لە خەڵک یالە کە دوکانەکە بە ناوی کێوەڵم بە ناوی خۆم بکە قوتعەکەم شارمەوە معنا ناوێرە قوتعەی سەرەوەم لێ کردووە حەلام بردووە قوتعەیەکیشم لە ژوورە شاردۆتەوە دوای ئەوە پارەی ئەو دوانم لێ سەنە ئەجا کرێ دوکانم لێ سەن ئەجا شاگردان زەریبانەمان لێ ئەسەن زەریبێکی زۆر کارەبا کارەبایەکی چاکمان لێ سەن چەند چەندتان لێ وەرەگرن؟ بە چوار مانگ سێ مانگ چوار مانگ سێ هزار 350 400 هزار ئاوایە ئەو وەسلەکانە هەمووی لە دوکانە ئەوەنە پارێزانۆکو بۆ کرێ کرێچی زۆر زۆر یعنی ساوارێ بەڕاستی خەڵک زۆر گەنجێ دوکانەکەی داخستووە یعنی بۆی ناکرێت کرێی دوکان بە فەقیرە کرێی ماڵەوە بە کرێی شاگر بە بۆی ناکرێت قڕ بەسەرە ئەم زەڕیبانە لە وڵاتانی دیکە کاتێ لە خەڵک وەرەگیرێ ئەخرێتەوە خزمەتی و شوێن ئایا لێرە ئەم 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 زەریبانە خزمەتی ئێرەی کرد کاکە من 38 ساڵە لەم سەناعەم یەک زەلام نییە لە من کۆنتر ئەوە جادەکەیەتی هەزار تاسەی تێ ئەوەت ئەها ئەو جادەکە خۆت دیارەکە ئێ باشە وەکو پارە و زەریبە و کرێ دوکانمان لێ ئێسەن و پارەی قوتعانەمان لێ لەوە جادەکانیشمان بۆ تەعمیکەن وەستاوی کابرا چاقەت و پانتۆڵی لەوە هاتوو سارە چاقە زرم سارە لەو ئاو قوڕاوەیەت بەسەر کابرایە پیا حیاچن ئەوە ناشرینە نابێت جادەکانمان جوان بێ کۆڵانەکانمان پاک و تەمیز بێ ئێوە کە زەرێبەکە دەن دڵتان بۆ خۆش نییە پارێ بێتەوە بۆ خزمەتی شوێن نەغزە چونکە لەبەر سەرفی ناکە گە بات نا ساڵانە بە پێ ساڵ جارە چوار ساڵ جارە جادەکانیان تعمیر کردایە زێرابەکانیان تعمیر کردایە و ئاو خۆڕا و پیسا بڕۆشتایە. کێشەمان نەبوو ئەمە قەچە با زەریبەشمان لێ بسەن. خەڵکێک پێی خۆش وایە زەریبەش بدا لەبەرئەوەی خزمەتی شوێنەکە. خزمەتیش جادەکە بکەن خزمەتی مەنتیقەی سەناعی بکەن ئێمە لەم ماوەیە هاتوون بە زۆر هەر بە زۆر ئەو هینانیان پێدا ناوی کامێرەی شاراوە کامێرا کامێرا کامێرەی چاودێری کامێ چاو ئێ باش ئەمە ڕێزێ دوگان ئەڵێ حەبێ کولی دوگان هەبی بۆ بابە ئەمە لەبەر ئەوەیە ئەمە بزانێت چی کابراک ئەم هینانەی هێناوە بە پارە سەرفی کا ئەم کامێرانە بۆی ئەمان سەرفی کەن چووە لێ واستەیەکی کردو شتێکی بۆیان تایە و کامێرەکان سەرفەکەن دەخوا وەکیل سێ دانە ڕۆژ هاتن و داینەری خواوەر چی لێکرد کە دامنا نەهاتنەوە هەر نەهاتن و نەهاتنەوە هەڕەشەیان کرد ئارە وەڵا هەر وەکو هەڕەشەوە ڕاستی وایە ئاشای زێن لەسەر من هاتوو ئالیا دانی لەبەر خاتی فلان کەس قسە ناکەین بەس بانی داینێن دەخوا وەڵا چون دام لە ئەوتم کاکە ئەمە دانێ ئەمە دوان ئێمە بۆچی داینم برا چەندی تێچوو کامێرەکە من قفلشی لێ نام 38 ساڵە قفل نام لە دوکانەکەم چەندی تێچوو کامێرەکە کە دانا وەڵای نازانم دەوری 160 هەزارێکیان لێ سەند ئێستا بازێکی دی ئەی تەمان ئەویش بۆ خەڵکە کاکە بۆ گیرفانی یەکێکە کە ئەم ئیشانە دۆزێتەوە و استفادەی لێ بکات نەوەڵا بۆ فەقیر وەژار نییە براگە و فەقیر وەژار بە ئەمەش پێمان خۆش بوو. داوای ئەو بارانە کاک ئەڵێ چێتۆ سەر جادەکە داوای پارەی ئەوەشەکە. ئێ پارەی کارەبا لێرە سێ بەرامبەری ماڵانە. وەحدەی کارەباکەی مەنتیقەی سەناعی و کۆمپانیایەکی زەبەلاح کە ڕۆژی دە دەفتەری دەسەکەی وەک یەک حیسابی بۆ کرد. هەموو کۆمپانیایە هەمووی مافیا مافیا مافیاگەریە دەبی کابرا ئەڵێ بە هەموو شێوازێک خەڵک ئیزعاج ئەکەن. هەر شتێک بکەن هەقی خۆیانە ئێمەش حەقی خۆمانە کە وامان لێ بکەن لە حەقی نەفامی خۆمان. بزانم جەوی ئێوە چۆنە وەکو دوکاندارەکان لە ناوچەی پیشەسازی لەگەڵ ئەم زەریبە و باجانەی کە لە دوکاندارەکان ئەسەنن. وڵای جەومان چۆن بێ ئەوەی شوکار و کەسابەتەکەمانەوە تا بۆ خۆمان دایشمان دایشتون تەزبیح باین ئەوەی شوکار و کەسابەتەکە پشتەوە بینم تاوڵەیەکتان دروست کرد تازە بۆیاخ کراوە ئەوە نیشانەی چی ئەو تاوڵەیە لێراوە ئەو نەتیجەی بێ ئیشیەش نا تاوڵە و سنعاتکاریان قەد وتووە تەزبیحیان وتووە نەتیجەی بێ ئیشی نەبێ ئەوژێ حکوومەتەکەشەوە نازانێت من ئەم ساڵ هەتا ئێستا لەوێ سێسەم بەس کارەبایەوە سەم ئاو یاوە ئەمە چوارسە سەم خۆڵاوە 350 هزارە ماوە بە زەریبە ئەمە 850 ئەمە بەسی ئەم ساڵ بەس ئەم ساڵ باشە ئەی من خۆم چی بخۆم ئەی چی بە بۆ ماڵم ناڵکەم سەرفکەم ئەم هەمووە زەریبەیە کە لێ سێنرێ تەمەن لە وڵاتانی پێشکەوتوش زەریبە هەیە بەڵام لە بەرامبەر ئەم زەریبەیە لە کە لە کەسەکە سەرەی خزمەتی شوێنەکەی پێکرێ بە جۆرە لە جۆرەکە ئایا ئەم 150 هزارە تۆ وەرگیراوە تا چەند خزمەتی شوێنەکەی تۆی پێکراوە هیچ ئەوە تا قەتعەکەی هەڵمان گێڕاوەتەوە هاتۆ ئەڵێ بێت تۆ ساڵانە سازار پارەی قەتع بەیتێ بە دوکانەکەی خۆم بۆیە بە هەوڵ و پێکینی خۆمە دوکانەکەم کڕیوە کەسێ بگرە 150 هزارەکەمە قوتعەکەی لەسەر نەبوو هیچ قەتعی چیە و بەس خۆڵە کارەبایە ئاوە زەری بێ هیچی تریتیان نییە ئەمە بێژگە لە مەسرەفی ڕۆژانەی خۆمان ئەمانە ئەمەی کە حسابم کردو ئەومە بە حکومت لە ساڵێکە باشە لە مانگی دوازدە بۆ مانگی دوازدە حسابی خۆ بکە بزانە ئەمە ئەو 850 هزار داوە بە حکومت حکومت لە بەرامبەر 850 هزارەکە چی بۆ کرد هیچ منەوە ئەوە 34 ساڵە من وایەرمەنم باشە هەموو لە هەموو وڵاتێک کابرا کە زەریبە ئەیات لە شە ساڵیا تەقاو دەکرێ تەقاوتی بۆ بڕێتەوە بەس ئایا من ئەو زەریبەیە مسی من لە ساڵی نەوە و هەشتەوە بیست زەبت لە ساڵی نەوە هەشتەوە من زەریبەیەم بە حکوومەت باشە هەموو ساڵێکش لە کاتی خۆیان چوم زەریبەی خۆمم با باشەوە من وە دە ساڵی گەر توانیم ئیشکەم سمێنێ حکومەت چی بۆ منەکە چ شتێکی بۆ من کردووە کە ئەو من ئەو پارەیە خانشین بوونێکیش نییە یەک شت پێ بڵێم سێرێک ئا تەسویرێکی ئەو تاسەیە بکە خۆم لەگەڵ ئەم کوڕەیە لە تەبلۆک و چیمەتۆمان هێناوە پڕمان کردوەوە تاسە تاسار تاسەی ئەتیادی ئەوە تا سەیریکە تەسویریکە بە لەتە بلۆک و لەتە چیمەتۆ چاکمان کردەوە ئەم تاسەیە خۆتان دروستان کرد ئەم نا نا ئەم دوو چاڵەوە ساڵانە ئێمە یا قیرە کۆنی بۆ هێنین ئەی توێنەوەتیەکەی ئەم ساڵ لەگەڵ ئەم کوڕە گەنجەیە لەتە بلۆک و لەتە چیمەتۆمان هێناوە چاڵەکەمان پڕ کردۆتەوە بۆی زەلام لێی نەکەوێت سیارە تاسەی تیا نەکات ئیتر حکومەت چی بۆ ئێمە کردووە؟ 150 هەزارەکە بەس هەر وەرگرتنە هیچ بەرامبەر شتێک نییە. و سەیری ئەو واجهەی دوکانی من کە ئاوا جوانیان دوو قەتعی جوانی پێوە بێ. خۆت لێت کردەوە بۆ ئەو باجەش نییە دەسە. ئەی من دوو قەتعەم هەیە قەتعەیەک لە ناوە قەتعەیەک لە دەرەوە هەموو قەتعەیەک من حسابم کردو ئەڵێ مەتری 30 هەزار. هەموو قەتعەیەکم یەک بەسەیە سی بەسی یەک بەسەیەک بڵێن سێ مەترەکە ئەمە سێ ئەمە سێ ئەبێ من هەموو ساڵێ 180 هەزار بم بە حکومەت هیچ شتێکیشی نییە دەوری بەرامبەر هیچ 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 ئەو چی بۆ منەکە چی بۆ منەکە چاڵەکەیش خۆتان چاڵەکە من پێ دەڵێم لەگەڵ ئەم پیاوانە ئەو کوڕە گەنجە لە تەبلۆکی شکان و من پڕم کردوێتەوە ئەو گەنجانە هەموو شایەتن ساڵانە ئەگەر ئەوە نەبێ قیرە کۆنی ئەم لاولا کە هەڵێکەنن ئەیهێنین قیرە کۆنەکە توێنینەوە جارێکە قیری ڕەشەکەینەوە بەسەریا بۆی تاسەکە دروست نەبێ. ئەمە خۆم وای کردووە هەلی کاری گەنج بۆ نمونەکەم بێ ئێستا جەنابت وەستای وەکو وتت لە 98 وەستا ئەمە وای نەکردووە بۆ نمونە ئیزنی شاگردەکان بدەن لەوەی تر کار لە 2017 شاگردم ڕانەگرتووەتەوە ناتوانم بیشەکەی من ناتوانم هەفتەی بۆ نمونە سازار بم بە شاگردیشم بۆ بکە ناتوانم ئەو سازارە من خۆم مناڵی جامی ئەم هەیە مناڵی ابتداییم هەیە مناڵی ئەدادیم هەیە ئەو سازارەیەم بە شتێک بۆ مناڵەکانی خۆم ڕاک ئیشەکەش ئەوەنە زۆر نییە بەشی شاگرد لە بەیانیەوە لە نوۆی بەیانیەوە هاتوو یەک سیارم چاک کردووە ئەوە دوو نیوە سعات چوار چوار و نیوە ڕۆمەوە ئەم سیارەیە بەشی بەشی چی بکە بەشی زەڕی ببکە بەشی ئەمە بەس دوکانەکەم ئەی ماڵم ئەی کارەبای ماڵم ئەی کارە بڕێک زەڕیبەی لەسەر ماڵەوە زەریبەم نە نییە بەڵام کارە ئەی پارەی خۆڵ ئەی لە ماڵەوە پارەی ئاوەی پارەی کارەبای پارەی مۆریدای ئێمانش هەمووی مەسرەفە وە ساڵە بە ئارەزوو خۆیان شتێک زیادەی خەنە سەر. لە وڵاتە پێشکەوتوەکانی زەڕیبە و باج هەیە بەڵام لەوێ کاتێک لە خەڵک وەرەگیرێت ئەخرێتەوە خزمەتی خەڵکەکە ئەم زەریبانە کە لە ئێوەیە سەن تا چەند خزمەتی شوێنەکەی هیچ خزمەتێکی پێ ناکرێ و خەنە تەنکەی گیرفانیانەوە لێ ئەگینە منێک وا تەمەنم گەشتە 6 ساڵ بەیانی واز لە ئیشەکە هێنەوە لە بڕۆڕۆن تەواویش نەوە هیچ حسابێ بۆ من کردن سی دانە ساڵە زەریبە لە منەسەر هیچ خانشین بوون شتێک هیچ شتێش بوو ناکە لە کوێ کە معاملاکەیت وایە ئەم زەریبەیە تۆ لە پێناو چیارێ وەڵا لە پێناوی ئەوەی کە نازانم یە دەڵێ زەریبەکە جاری پێشوو بۆ زەریبەی دەخل هاتووە تەبلیغی ناتووە ئەڵێ وەرە زەریبەکە دێ دای بیدێ ئەی دەبی دەنای دەبێت داخ باڵێ من جادەکەم بینی جادەکەی زۆر وێرانم بوو ینی تەنانەت جادەکە کوێی باشە بۆ کارەباکەی باشە سەعات نۆ کارەبایەتەوە سەعات چوار کارەبا بڕێ لە پیشەسازیە نۆ بۆ چوارە ئەگەر ئەوش بە بەردەوام بەشت داتێ نۆ بۆ چوارەکە حەوت سەعاتەکە هەروەهایە نرخی کارەباش دەڵێن ئەو زۆر زۆر من و کۆمپانیایەکی زەبەلا هیچ فەرقێکی نییە وەستایەکی تەبیعی لەگەڵ کۆمپانیایەک حسێبی ناوەڵا وەحدەی کارەباکەی منتیقەی سەناعی و کۆمپانیایەکی زەبەلاح کە ڕۆژی دە دەفتەری دەسەکەی وەک یەک حسابی بۆ کردو یەک حساب ئەمە وای نەکردە ڕێژەی کار بۆ نمونە بۆ شاگردەکان کەم بێتەوە وەستاکان ئیجازەی شاگرد شاگرد کێ شاگرد دەگرێ کێ شاگردی ئەکات من مناڵی خۆم بێ ناڵم شاگردی بکە لەبەر ئەوەی مستەقبەلی نییە، ئەم کابرایە فێر ئەبێ شوێنێک نییە ئیشی تیا بکات، کەسێ نییە هاوکاری بکات، کەسێ نییە دینارێکی باتێ، کەسێ نییە پارچەی ئەرزی باتێ کە پیشەوەر بێت و ئیشی تیا بکات و خزمەت بکا و ئەرکی بەسەر حکومەتەوە نەبێت. تێگەشتی؟ ئەگەر بێت تۆ سەر ئەوەی دوکانێ بکڕێ کابرا دە دەفتەری هەبێ بیا بە دوکانێک بۆ نمونە یان مانگی پێ مانگی 500 600 بدا بەکرێ چی ئیشی بە شاگردی و چ فیت چ ئیشی بە پیشەوەریە؟ یەکێک لە دوکاندارەکان وەرگر و توان نەزانی ئەم سیارانە کە لە دەمی دوکانەکان وەستاوە سیارە ئیش ئەهات پێ بۆ ئیش ئەمە زۆربەی سیارەی وەستاکان خۆیان لەوێ وەستاون و ئیشیان نیە و دانیشتوون. کە هاتووشە بۆ ئیش هاتووە بۆ چ ئیشێک هاتووە هاتووە تاقمێ بانسە گۆڕێ هاتووە قایشێکە گۆڕێ وەلفێکی حەماوەی تێکە ئاوەکەیە گۆڕێ خۆ ها نەهاتوو بۆ ئیشێک کە تۆ بکەیت ئەوە کەی ئیشە پێوترێ ئیش خەڵک موچەی نەدراوەتێ تاوەکو بێ مەکینەکەی بکاتەوە دووکەڵی سیارەکەی چاکە ئەوە یان نا؟ پارەکەش ئەسانن هیچ خزمەتێک ناکەن. چ خزمەتێک؟ نە ئەشۆم بیلەوە سیدانە ساڵە خزمەتی من نەکراوە. هیچ شتێ هیچ حسابێ بۆ من ناکرێت. یەکێک لەو وەستانە مەرگوتی تەنانەت تاسەکان ئەگەر چاڵێ شتێک دروست بێ خۆمان چاکی بکەین نایەنەوە. واللهی ئەوەیان باوەڕ ناکەم بەڵام من بە هەموو تەمەنەمە و چاڵە چاک ناکەم ئامادەیم تیانە چاکی کەم. وایە ئەمە قسەیە ئەب سایەق بچێت جادە چاکە؟ ئەمە شتی وا بۆ لە دنیا ئەی ئەم هەموو باج و سەرانەیە چیە لە مدورا لێ سەندێ و ژینگەی و نازانم چییە کۆمەڵێ شتی کاش ئەم هەموو پارەی لێ سەندێ خۆشی بچێت چادە چاکە سەرەتای قسەکانی ساڵانەی زەریبەکە زیاد دەکات حەبە کەیفی خۆیەتی کاک. بڕۆین داوای مافی خۆمان بکەین. بڕۆ من ئەڕۆم بۆ یان ئەڵە سەر بە گۆڕانە یان سەر بە نەوەی نوێ یان یەکگرتووە یان سەر بە حیزبێکە بۆیە داوای مافی خۆیەکە ڕێگات نایەن داوای مافی خۆت بکەیت. چەند جۆر زەریبەت لێوەرەگیرێت؟ من ئێستا تقریبا بەخوا چوار دانەیە ساڵانەی دوکان ئێستا هیچ کرێ شاگر و تومە شاگردم نیە ڕاستەکەی ئەگە بڵم شاگردم هەیە و حەقی بەڵە حەق شاگردشم لێسن من وتومە شاگردم نیە کارەبام دوو قاتە ئاوم دوو قاتە هەموو شتەکانمان دوو بەرامبەر. دوکانەکە وتت چەنە لێ چەنە لێ چەنیان لەسەر نووسی؟ من ئەو دوکانە تقریبا 35 مەترە بێت ئەم 35 مەترە ساڵی 9 ملیۆنیان بۆ پیا کردوم بۆ داناوم لەوێ پیای ساڵی 9 ملیۆن ساڵی 9 ملیۆن من چوون بۆ لای بەڕێوەبەری ئەوێ قسە لەگەڵا وتم بەس بزانم کێ بۆ منی نووسیەوە بە چیا بزانم کە من ساڵی 9 ملیۆن بەیاکەم لەوێ نازانم نازانێ کێ هاتۆ بۆێر نازانم خۆیشان نازانن کێ ئێ من وتم بە چی ئازانی سی مەترە دوکانەکەم گەراجێک 200 مەترە بەقەل منە زەریبن جگە لەوە وتە پارەی قوتعەکەشیان بۆ نووسین پارەمان نەیاوە تا ئێستا بەس ئەڵێن نووسراوە بەس وەکوەوە پارەمان نەیاوە ئەم هەموو باجە لە بەرامبەرا چیتان بۆ بکەن سەر لە وڵاتە پێشکەوتوەکانیش باج وەرەگیرێ بەڵام باجەکە خرێتەوە خزمەتی ئەو شوێنە لە بەرامبەر ئەم هەموو باجەیە چی ئەکرێ بۆ ئەم ئەم پیشەوارانە ئێرە چ خزمەت ئەم ئەم جادەی ئەیبینی هەتا سەرەوە بۆ نمونە ئەم چاڵانە ویستومە چاکی کەم بڕوان پێ بکە هاتوون غەرامەم بکەن ئەڵم ئەڵە چی ئەڵم هاتووم جادە چاکەم ناڵە دەست خۆشە بەس کە یەک پارچە هەڵکەدا یەک شوێن دروست کە لە بۆ نمونە بۆریەک بەر ئەوێ یان یەک بسقیر هەڵکە نەکسا غەرامە دەکەن بەس هەتاوەکو پێنج کارمەند بوون لە پیکابێکە نەهەون دەست خۆش بن بۆ چاکردنی جادەکە ینی ڕێگەش نادەن ئێرە چاکە ڕێگەت نانی کە جادەکە شاگەی ڕێگەت نایە ئێستا وەکو بینی ئێرە تقریبا وێران دومانە ئەمە بەڕێوەبەراتی چاکردنی ڕێگاوبان 20 جار چوونێتە چوون داوامان کردووە ئەڵێ قیرمان بەخۆشان خۆش بیکەن نە ڕێگەت نایەن ئەجا بۆ نمونە سیر کە قیر بۆ ئێرە نییە بەس بڕۆ باخێکەکەن خۆیان چەند دۆنم چەند دۆنمەوە چەندێک دوورە لە ناو شارەوە قیرەکە بۆ باخەکەی خۆیان ئەڕۆ بەس بۆ شوێنی ئێمە کە زەریبە ئەین لێرە نامانە. باشە ئەو شوێنانە کە ئەڵێی دوورە دەستن قیریشی بۆ کرێ ڕەنگە بۆ شخصێک بەکاربێنێ بەس ئێرە ینی ڕۆژانە هەزاران کەس پێ هەشتێک بن حەقی خۆیانە ئێمەش حەقی خۆمانە کەوامان لێ بکەن لە حەقی نەفامی خۆمانە بڕۆ ئەمە هەتا سەرەوە هەتا سەرەوە 3000 دوکان بەرەو ژوورە تیاتی 100 کەست بۆ کۆ نابێتەوە بێی داوای حەقی خۆت بکەی بڵێ من حەقی چیت بەمێ بۆ نمونە بۆم دەسانە بۆ کۆ نابنەوە یعنی مەگەر بۆ داواکردنی مافی خۆیان نییە بۆ چاکردنی جارەکە نییە بۆ خۆیان ئەزانی چی کەسی سیقەی بە کەسی نیە من بۆیە کە گلەیی لە حکومەت ناکەم لە خۆمان یەک حەچ شتێک پێمان بکەن حەقی خۆیانە لەبەرەوەی ئێستا من بێم 20 کەس کۆکەمەوە لەوێ داوای حەقی خۆم بکەن لەوێ کە منیان گرت زەلامێک نییە بڵێ کاکە بمەنەوە کاکە قەیناکە نامانێ یعنی دەست لێ بەرێ تەسویر تەکە بۆ کوێ دەبم وا بوو بن ئەم وڵاتی ئێمە بەس بەوە کەس لەسەرت نایەتە جواب تاوەکو تۆ کەس هەر هەموو ئەو برادەرەی کەیە لەگەڵ تا لە دواوە تەسویر تەکە باشە ئەمە وای نەکردووە هەلی کار لەم ناوچەیە یانی کەم بێتەوە وەستاکان ئیزنی شاگردەکان بدەن لەبەرئەوەی بارگرانی دروست بووە لەسەر ئەزانی چی بارگرانی هەر لە بە تەنها لەسەر ئێمە نیە لەسەر هەموو کەسێکە لەسەر مۆزەفێکە لەسەر هەموو کەسێکە بارگرانی لەبەرەوەی بۆ هەموو کەسان دروست کردووە بارگرانی تەنها من نیم تەنها پیشەوەری ناو مەنتیقە سناعی نیە هەموو کەسێکە. باشە بەس ئێرە شوێنەکە تایبەتە بە ئیش خۆ بێ حکومەت کارئاسانی بکات تا هەلی کار زیاد بێ ئەو هەمووە ساڵانە دەرچووی زانکۆ هەیە بتوانێت لێرە لانی کەم ئیشێکی دەست بکەوێت. ئێمە خۆڵەکە خۆمان کۆیەکەینەوە پارە ئەکات ئەبێ پارەی خۆڵیش بن کە خۆڵەکەی خۆمان کۆیەکەینەوە ئەیفرۆشین پارەی ئەوشمان لێ ئەسەنن ئەڵێ خۆڵتان بۆ کۆکەینەوە. تۆ ئەم زەریبانەی کە باست کرد وەکو دوکاندارێک دیسان لە ماڵیشەوە کۆمەڵێ زەریبەی تریشی لێ ئەسەنن شەخسی خۆت. بەڵێ ئێستا من چووم بۆ لای یەک دینارم لە هیچ حیزبەکان نیە و لە خوای گەورە بەزیابێ منەتم بە هیچ کەسێکیش نییە غەیری خوا زیاتر بەس ئێستا کارەبای ماڵەوەیم کارەبای دوکانەیەم ئاوی ماڵەوەم ئاوی دوکانەیەم تێگەی زەریبی ئەم دەست بەم دەستانەی خۆم چەند کەسێک هەیە لە ماڵەوە و لە دوو شوێنەوە هەمان باجی لێسێن زانی چی لەو سی مەترە دوکانەکەم تقریبا سێ چوار شاگردم هەیە چوار عیلە بڵین خۆم پێنج عیلە لەگەڵ ماڵ دایک باوکم ئاژیم ئەوانش عیلەیەک تر شەش عیلە شەش عیلە لەسەر ئەم سی مەترە دوکانە ئەو سی مەترە یعنی واش بەم دەستانە زوڵمەکە داوای ئەم حەقی ئەم دەساکە کە ئیشی پێەکەی وڵی گرفتی زۆر دروست کردو چەند جۆرتان لێ وەرەگیرا؟ ئەوەنی کە ئێمە بزانین تقریبا زەریبەی ئەقار هەیە هی بڵین ئەوە ڕەبی بە دوکانەکەەوە هەیە زەریبەی دەخلیش هەیە کە ڕەتی بەوەی کە کەسەکەی ئیشەکە. جگە لەوە هەندێکیان باسیان کردیان ئەم لەو حوشتانش کە کردومانە دیسان هەر زەریبەوانشمان لێ هەی بۆ باێ. بەڵێ بەڵێ هەیبوو. ئەمە تا چەند ینی قورسە بۆ سەر دوکاندارەکان؟ ئەی قورسە کە تۆ لە دوسێ شۆرۆ زەریبە لێبسەنی و زەریبەی ئەو لێبسەنێ کە تۆ قەت ئەو هەڵواسی بێ چۆن قورس تاکەشی ئێستا قوتاشی هاتۆتە سەر بەڵێ باشە لە وڵاتە پێشکەوتەکانیش هەر زەریبە هەیە بەڵام ئەم زەریبانە ئەخرێتەوە خزمەتی و شوێنە ئەم زەریبانی کە لە ئێوە وەرەگیرێت تا چەند خزمەتی ئەم شوێنی خۆتانی پێکراوە؟ وەڵای بە کەمی بە کەمی پێ کراوە. بۆ پێت وایە بە کەمی؟ خۆت دیارە کۆتا ئیش و کەسابەت نەبێ تر ئەو دیارە. باشە هەلی کار تا چەند کەمی کردو ئێستا تەمان ئەگەر ئەم زەریبانە زۆر بن لەسەر دوکاندار ڕەنگە هەلی کار کەم بکا و ئیجازەی ئەو شاگردانە بدا کە لە لای ئیشەکەن ئەمە تا چەند کاریگەری بووە لەسەر خەڵکی با بڵێین دوکاندارەکانی وەڵی تەسیری زۆر کردووە خۆی تەماشاکی ئیمڕۆ هەر ئیشەکە کەسابەتەکە هەر نەماوە باشە وەکو کارە دۆلار و دەستە دۆلار لە بازار ئەو نەگران بۆ هەمووی تەسیری کردوتە سەر هەمووی باشە وەکو کارەبا تا چەند گرفتی کارەبا لێرە دروستە بێت نرخی کارەبا هەر باز مەکە ئەوە زۆر لەسەر خەڵک حساب بێرە بە سەنای حسابە بە بڵیت بە توجاری پاری لەگەڵ ماڵا فەرقی هەیە. فەرقی زۆرە؟ زۆرترێکە. داوای ئەو بارانە کاک ئەڵێ چێتۆ سەر جادەکە داوای پارەی ئەوەش ئەکا. پارەی کارەبا لێرە سێ بەرامبەری ماڵانە. وەحدەی کارەباکەی مەنتیقەی سەناعی و کۆمپانیایەکی زەبەلاح کە ڕۆژی دە دەفتەری دەسەکەی وەک یەک حیسابی بۆ کرد. هەموو کۆمپانیایە هەمووی مافیا مافیا مافیاگەریە دەبی کابرا ئەڵێ بە هەموو شێوازێک خەڵک ئیزعاج ئەکەن. هەر شتێک بکەن هەقی خۆیانە ئێمەش حەقی خۆمانە کە وامان لێ بکەن لە حەقی نەفامی خۆمانە. بەڕێزان ئەوەی کە بینیتان ڕای ئەو وەستا و شاگردانە بوو کە لێرە ئیشیانە کرد باسیان لەوە کرد بوونی ئەو هەموو باجە لەسەریان وای کردووە بارگرانێکی زۆر دروست بکات کە هەلی کار کەم کات ینی وەستاکان ئیجازەی شاگردەکانیان داوە کە ئیتر هەندێکیان بۆ منە من لە شوێنێک بینیم تاولێکیان بۆیاخ کردبوو نابوو هیچ لەسەر یانەوە نیشانەی بێ ئیشێ لێرە ئیشەوەنە کەم بۆتەوە تەنان وەستاکانیش کاریان نیە یاخود هەندێکیان یانوت زۆربەی ئەو ئۆتۆمبیلانی کە لەبەردەم دوکانەکان وەستاون وا نەزانی ئیشە ئەوە هی خاوەن دوکانەکە خۆیەتی هێناوێتی لێ وەستان ئەگینا وەکو ئیش ئەوەندە کەمی کردووە ئەو زەریمانە کاریگەری تەواوی دروست کردووە لەسەر کەمبوونەوەی ئیش لێرە و هەندێکیان باسییانەوە گرفتێک هەیە کە ئەویش کاتێک زەریبە ئەچێن هەندێ جار لە حساباتکردە ئەو وەسلانە وەکو پێویست نییە جارێکی تر دەڵێن دیسانەوەی بیدەیتەوە ئەمیش دیسان گرفتێکە کە هەندێک لە هاوڵاتیان توش بوون کە وەکو پێویست ئەو سیستەمە دانەنراوە تاوەکو بتوانن کاتێک کەسێک کە باجەکەی دا ئەو باجە وەرەقێکی بۆ بکەن و ئیتر بمێنێتەوە ئەگەر ڕۆژێک ئەم کابرایە خۆشی وەرەقێکم کرد لە سیستەمەکە بمێنێتەوە یاخود دەیانوت ئەو زەریبەی لێمان وەرەگیرێ ناخرێتەوە خزمەتی شوێنەکە ئەین تەنانەت ئێستا ئەگەر ئێوە بیبینن جادەکە ئێرە زۆر زۆر وێرانەیە هەندێک لە وەستاکان دەیان و بەشێک خۆمان بەشێکی چاوشۆڵەکان چارەسەرەکەین بە دزیەوە ئەویش ئەگەر پێمان نەزان چونکە گەر بزان ڕێگە نادەن خۆشمان ئەو چاڵ و چۆڵیانە چاک بکەین لەبەرەوە دەڵێن ئەوە مافی گشتی بۆتان نییە دەستکاری ئەو چاڵ و چۆڵیانەش بکەن بۆیە گلەیان لەوە کرد کە لایەنی پەیوەندیدار چارەسەری ئەم گرفتانەیان بۆ بکات لەبەرەوەی ئێرە شوێنەکە ئیش و کارێکی زۆری تایە ئەگەر بێت و کاراسانیان بۆ بکەن بەشێکی زۆر لەو دەرچوانەی کە زانکۆ پەیمانگا تەواوکەن توان لێرە ئیش دەست بخەن و لێرە کارێکیان دەست بکەوێ و بژێوی ژیانی خۆیانی پێ پەیدا بکەن. بەرنامەی ئەم جارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.